بەڵێ سڵاوتان لێبێتن، دیارە ئەمڕۆ سێ هاوڵاتی لە سنووری قەزای سیدەکان کەوا هاوڵاتی گوندی خۆرانن کە بەمبەستی گژوگیای بەهارە ڕوویان لە گەرووی کەوەرتە کردووە لە نزیک چیادێل بەهۆی پێداتەقینەوەی پاشماوەی جەنگییەوە بریندار بوونە. دیارە سەرەتا ڕەوانەی نەخۆشخانەی فریاکەوتن لە قەزای سیدەکان کراون، دواتر بۆ چارەسەری پێویست ڕەوانەی نەخۆشخانەی ئاشتی فێرکاری لە سۆران کراون، ئێستا لەژێر چاودێری پزیشکیدان. ئەم هاوڵاتیانە بۆ هێنانی گژوگیا بەهاری ڕوویان لە ناوچانە کردووە. بریندارەکان یەکێکیان کوڕێک و دایکێکە، هەروەها گەنجێکی تریشیان لەگەڵە کەوا بریندار بوونە. تەمەنی دایکەکە 40 ساڵە، یەکێک لە گەنجەکانیش 30 ساڵە و ئەوی تریش 13 ساڵە. ئەمساڵ جیاواز بە ساڵانی تر ڕێژەی بەرکەوتوانی مین لە سنووری ئیدارەی سۆران بەرز بۆتەوە، بە تایبەتی ئەو هاوڵاتیانە زۆرینەیان بۆ گژوگیای بەهاری ڕوویان لەم ناوچانە کردووە و بەرمین کەوتوونە. پابەند نەبوون بە ڕێنماییەکانی بەڕێوەبەرایەتی گشتی کاروباری مین و هەروەها بەرگری شارستانی وای کردووە کە ئەم ڕووداوە نەخوازراوانەی لێ بکەوێتەوە. زۆر جار هاوڵاتییەکان کە دەچنە ئەم ناوچانە شارەزا نین، بۆیە پێویستە و گرنگە ئەو هاوڵاتیانەی کە بۆ هێنانی گژوگیای بەهاری ڕوو لەم ناوچانە دەکەن گیانی خۆیان بپارێزن و ڕوو لەو ناوچانە نەکەن کە بەهۆی پاشماوەی جەنگیەوە بە تایبەتی ئەم پاشماوەی مین و تەقەمەنیە هی سەردەمی ڕژێمی بەعسن شەڕی نێوان عێراق ئێرانە لەو ناوچانە ماونەتەوە پێویستە هاوڵاتیان پارێزگاری لە گیانی خۆیان بکەن و سەردانی ئەو ناوچانە نەکەن کە بە مین و تەقەمەنی پیس بوونە.